بەناوی خوای گەورە میرەبان خۆشحاڵم لە بەشی سێیەمی بەرنامەکەم لەگەڵ کاک ئازاد لەگەڵتاندا دەبم لە بەشی یەکەمدا باسمان لە کوڕە ئۆتیزمەکەیان کرد و لە بەشی دووەمدا باسمان لە ئامارە جیهانیەکانی سەبارەت بە ئۆتیزم کرد لە بەشی سێمدا باس لە ڕێکخراوێک دەکەین کە کاک ئازاد دامەزرێنەری ڕێکخراوەکەیە، ڕێکخراوی ئاوا بۆ ئۆتیزم. لێرەدا باسی کردووە کە ڕێکخراوی ئاوای ئۆتیزم لە ژانەوە بۆ هیوا، سەختی و ناڕەحەتیەکان بوونەتە هۆکارێک بۆ ئەوەی هیوایەک دروست بکەن، هیوایەک کە کاریگەری هەبێت لەسەر ژیانی خۆیان و کاریگەری بێت لەسەر ژیانی تەواوی ئەو خێزان و ئەو کەسانەی کە لەگەڵ ئۆتیزمدا ژیان دەکەن. سێ بارە سڵای خوای گەورەتان لێبێ ئوستاز گیان زۆر سپاس خۆشحاڵم زۆر سپاس بەڕێز. پێم خۆش وردەکاریەکانی ئەو ڕێکخراوە بزانم و یەکەمین ناساندنیش هۆکار ینی گەورەترین پاڵنەرێک کە بیرکەوێت لەوەی کە ڕێکخراوێک دەبێ بوونی هەبێت شوێن هەیە بەڵام لە بەرنامەی پێشتریشدا ئاماژەمان پێکرد تکا دەکەین ئەوەی کەس ئیش لەسەر ئۆتیزم دەکە وەکو پرسێکی نیشتیمانی وەربگرین بەڵێ. ڕەنگەکان ئایدیا تەنانەت دینیش با هیچ کاریگەری نەبێت لەسەر ئەوەی کە ئەم ئەوی بشکێنێ ئەم ئەوی عیبدار بکە ئەم ئەوی بکەوێنێ هەشە لێرە ئەنی کەسانێک هەیە لەسەر حسابی خێزانانی ئۆتیزم دەوێت ببێت بە شتێک و هەشە شتێکی بەدەستە سەبارەت بە ئۆتیزم بەڵام ئەوەندەی هەزەکەی بۆتە بارگرانیەک بەسەر منی ڕاگەیاندکارەوە نەک بەسەر بەسەر ژیانی خێزانی ئۆتیزمەوە بەسەر خودی ئۆتیزمەکەەوە بەسەر ناساندنێکی ناشرین و پێناسە ناشرینێکی ناشرینکردنی ئۆتیزم بەڵام تۆ ینی چ هۆکارێک هەبوو کە دووبارە لەناو ئەو بۆشاییە چکە بە پێی پێویستی ئەو شتانە نینە گەهشن دانی لانەیە بە پەنجەی دەست بژمێرن کە ئیشی جوان و تایبەتیان کردووە. زۆر سپاس. تەبعەن ئەوەی کە خانەوادەی ئۆتیزمە ئەوەی کە 24 کاتژمێر لەگەڵ ئۆتیزمێک بەڕێ دەکا دەزانی ژان و ئازارەکانی چۆنە بەڵام لەوەش کارەساتتر ئەوەی کە لایەنی ڕۆشنبیری بەرز نەبێ تێگەیشتنی بۆ بابەتەکان بابەتە زانستیەکان و بابەتی خۆڕاگری و مرۆیەکان بەهێز نەبێ توشی داڕوخان و داکەوتن دەبێ بۆیە کە تۆ مرۆڤ بووی خوای گەورە توانا و هێزێکی پێدای بتوانی قەرەبووی کەموکورتی کەسێکی دیکە بکەیەوە دەبێ بیکەیەوە بەرپرسیارێتیت لەسەرە وەکو مرۆڤ ئێمە من کە لە چەند لایەکەوە نزیک بووم لە پرسی ئۆتیزم لەو ناوەندانەی کە کار لەسەر ئۆتیزم دەکەن سەیرم کرد بەڕاستی کارەساتە بەڕاستی ئەوەی بۆ ئۆتیزم دەکرێ هیچ شتێک نییە بۆ ئۆتیزم بکرێ بگرە بۆ هەندێک خەڵک دەکرێ ئەگەر بۆ خێزانەکانیش بکرێ جارێکی دیکە دژی ئۆتیزم دەکرێت بۆ خودی ئۆتیزمەکە ناکرێت چونکە خاڵی دەستنیشانکراو و دیاریکراو خودی منداڵەکەی ئۆتیزمە کەس و کارەکەی نیە تۆ دەتوانی چی بۆ منداڵەکە بکەی ئەو ڕێکخراوە ئامانجی هەرە سەرەکی و گەورەمان لە پێشینەمان هۆشیارکردنەوەیە هۆشیارکردنەوە کاتێک کە تۆ کۆمەڵگا هۆشیار دەکەیەوە بەو بارودۆخە گۆڕانکاریە خێرایەی، بەو تەوژمە خێرایەی کە هەموو جیهانی گرتۆتەوە، کە دایک و باوکەکان، خێزانەکان، لەوانەیە تۆ لە هەر کۆمەڵگەیەکدا دەژی، هەموو خێزانەکان ئاستی ڕۆشنبیری و تێگەیشتن و داراییان وەکو یەک نیە و بەرز نیە یان نزم نیە، چینی زۆر خواری تێدایە، مامناوەند تێدایە. بۆیە ئەو ڕێکخراوە ئامانجەکەمان لە هۆشیارکردنەوە دروست بووە، ئامانجی سەرەکیمان هۆشیارکردنەوە، بەڵام هۆشیارکردنەوەیەک بەپێی پێوەری زانستی و ڕاستەوخۆ ئامانجەکەمان بگا. چۆن چۆنی؟ ئێمە کە ئەو ڕێکخراوەمان دامەزراندووە، بە سوپاسەوە بۆ فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکان کە ئاسانکاریی زۆریان بۆ کردین کە ئێمە باسی بارودۆخی ئۆتیزم و تێگەیشتنی خۆمان و تێڕوانینی خۆمان بۆ ئۆتیزم و کارکردنمان کرد، ئاسانکاریی زۆریان بۆ کردین. لە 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 قۆناغەکانی یەکەم لە دەستپێکی کارەکانمان ئێمە نووسراوێکمان ئاراستەی فەرمانگەی تەندروستی هەولێر کرد بۆ ئەوەی ڕەزامەندی وەربگرین لە دانانی پرۆشێر بڵاوکردنەوەی دانانی ستاند و بڵاوکردنەوەی پرۆشێر بە سپاسەوە یارمەتیان داین شوێنمان کە ئێستاکە مۆڵەتەکەمان وەرگرتووە، ڕەزامەندیمان وەرگرتووە، لەوانەیە لە ماوەی داهاتوودا ئەو پرۆشێرەشمان دەستنیشان کردووە و بەڕێزیشیان ڕەزامەندییان لەسەر داوە کە 100,000 دانسخەی لێ ئامادە بکەین، 60 هەزاریان زمانی سۆرانی بێ، 20 هەزاریان زمانی بادینی بێ. و 20 هەزاریشیان زمانی عەڕەبی بێ. هۆکار و یاخود میکانیزمی بڵاوکردنەوە و گەیاندنی چۆن بێ؟ کاتێک کە دایکێک لە نەخۆشخانەی منداڵان دێتە دەرەوە لە یەکەم ڕۆژی لەدایک بوونی بڕۆشێرێکی لەو بابەتەی بدرێتێ لە قۆناغی یەکەم یەکەم ڕۆژی شیرپێدانی منداڵەکە دایکەکە دەکەین بە ئامانجی ئیمە وایە بیکەین بە چاودێر پشکنەر ڕاهێنەر ئەگەر منداڵەکەی ئۆتیزم بوو ماڵەکەشی بۆ بکا بە سەنتەر. زۆر باش. ئامانجەکەمان یامان ئامانجی هۆشیارکردنەوەمان لەوە دەستمان پێکرد و قۆناغی دووەممان هەموو ئەو ناوەندانەی دیکە کە منداڵ دەچێ دایکەکە دەیبا لێی وەزنی بکا کێشی وەربگرێ یاخود لقاعی لێ بدا یاخود چاودێری تەندروستی بۆ بکا ئەو دەفتەرەی کە هەیە ئەلەوێش هۆشیاری بڵاوکەینەوە ئەو بەڕێزانەی کە بەریەکەوتنیان لەگەڵ منداڵەکە دەبێ ئەگەر هاتوو منداڵەکە نیشانەکانی تێدابوو زوو دەستنیشانی بکە و قۆناغی سێیەممان کە دایەنگەکانە یەکەم باوەش کە منداڵەکە لێی دوور دەکەوێتەوە شوێن کە لێی لەنگەر دەگرێ دایەنگەکانە دایەنگە حکومی و ناحکومیەکانە لەو ڕێگایشەوە نووسراوێکمان ئاراستەی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی کردووە وەڵامیان داوینەوە بە قسە بەڵام هێشتا نووسراوەکە بە نووسرا وەڵامیان دەن لەوێ و شو لە ناوەندە چاکسازیەکانیش بتوانین سیمینار پرۆشەر ئەنجام بدەین بۆ ئەوەی هۆشیارێکی بنەڕەتی لە هەموو ئەو جومگانەی کە لە سەرەتادا بەریەککەوتنیان لەگەڵ منداڵ دەبێ بۆیە ئێمە پارێزگاری لە نەوەی داهاتوومان بکەین ئەگەر ئۆتیزم بێ زوو چارەسەری بکەین و زوو یارمەتی بدەین چونکە ئەوەی کە ڕوونە لە دوو ساڵی یەکەم زۆر بە باشی دەتوانین هاوکاری بکەین ئەگەر لەو کاتەدا ئێمە توانیمان هاوکاری بکەین و دەستنیشانی بکەین منداڵەکە دەپارێزین لە ئۆتیزم و ئەگەر ئۆتیزمیش نەبێ ئەو ڕێنماییانە یاخود ئەو خاڵانەی کە لەو پرۆشەرەوە دایکەکە دەتوانێ بەکاری بێنێ منداڵەکەی نەک هەر ئۆتیزم نابێ منداڵێکی زۆر عەقڵ بەهێز توانست ژیر داهاتووی باشی دەبێ ینی تۆ دەبێ لە سەرەتاوە بۆیە درکمان بەوە کردووە ئێمە دەبێ لە سەرەتای دروستبوونی لە یەکەم ڕۆژی منداڵەوە لە ژێر چاودێری و لە ژێر ڕاهێنان و پشکنیندا شتێکی باشە بە تایبەتی کە بەر بەرپرسیارێتیە لەگەڵ بەخێوکردن و چاودێریکردن دەیدەیە دەست دایکی ئەوە بناغێکی ئینشاڵڵا بەهێز دەبێت هەنگاوێکی باشیش دروست دەکەیت دایک هیچ ئەوەشی نییە هیچ موبەڕیرێک یاخود هیچ ئەوەیشی نییە بڵێ نەمزانی. پێشی خۆشە ینی پێم وابێ ئەم بەرچاو ڕوونیە هەبێ زۆر بە وردی جامەشێ ئەم جگە لە هۆشیاری کردنەوەکەی کاتێک دایکێک هەستی کرد کەمە بەرپرسیارێتیە چاودێری گەشەکردنی منداڵەکەی لە هەموو ڕووەکانەوە بکە کاتەوە دەبێتەوەی کە زۆر زوو منداڵەکە دەستنیشان بکرێت کە گرفتێکی هەبێ ئەگەر هەیبوو ئەگەر هەیبوو ئەگەر هەیبوو دیسان ڕێنمایی بکرێ بەوەی کە پەیوەندی بە چیەوە بکات دیسان لەم هەرێمەدا شتێشکە دەگوزارێت تەماشاەکەی منداڵە گرفتی گەشە و پێگەشتنی هەیە پسپۆڕی منداڵان تەداخل دەکات پسپۆڕی مێشک و دەمار کە ئیوا هەیە کە هەر هیچ پەیوەندێکی بۆی نیە دیسان تەداخل دەکات هەنی ها هەندێک پسپۆڕی تەداخل دەکەن کە لەوانەیە ئیشەکە بە تەواوەتی نەپێکن یاخود یەکسەر ڕێڕەوەکە دیاری نەکەن کە ئەم منداڵە ئەم گرفتەی هەیە و دەبێ ئەوە ئەوە مامەڵی لەگە بکرد چکە منداڵێک لە خوار یەک ساڵیەوە سەنتەر خۆ ناتوانێت ئیدارەی ئەو منداڵە بکە و بیخێن ناو ڕاهێنانە طبعا هەردەبێت دایک و باوکەکە و کەسانی دەوروبەر هۆشیاریان پێ بدەیت کە چاودێری ئەم منداڵە بکەن بەڵام بە شێوازێکی جیاوازتر. بێگومان پەیوەندی دایکی چاودێریکردنی دایکی هێزی دەستنیشانکردنی دایکی لە هەموو ئامێرێک و لە هەموو تەکنەلۆژیایەک و لە هەموو پسپۆڕێک بەهێزترە. بەهێزترە. تەواو. با تماشای باسی وردەکاریەکانی نا ئەم پڕوشەرە بکەین. من نەمخوێندێتەوە بەڵام دڵنیا بە دوایی بە دڵەوە دەیخوێنمەوە. مادەم وایە ئەو پلانە هەیە سەرەتا لە دایکەوە ئینجا بە چەند زمانێک ئینجا لەوێ بگوازرێتەوە بۆ ئەوێ چاودێری کردن بێ دایک ڕۆڵی لە چاودێریکردنەوە گەر منداڵەکە گرفتی هەبوو ڕۆڵی بگۆڕدرێ بە ڕاهێنەر بە ڕۆڵی بگۆڕدرێ بەوەی کە بە زانستیانە مامەڵە بکا کاتێ بێ ئەم ئەم پڕوشەرە زانیاری زۆر ورد و سادە بۆی تەنها چینە بەرزەکە نا ئەوەی کە ئاستی ڕۆشنبیری ئاستی خوێندارشی کەمە بتوانێت تێی بگات. لە ئاستێکی زۆر ناوەندی دەست نیشان کراوە هەموو کەسێک دەتوانێت تێی بگا. زۆر زۆر باشە باسی زانیارەکانی ناوەی بکەی مامۆستا. فەرموو. فەرموو دەتوانی تۆ یەکەم بۆ نمونە ڕێنمایی زێڕین بۆ دایکان ئەم ڕێنمایانە مامۆستا پێش ئەوەی کە بچینە ناو وردەکارەکانی ناو ئێرە ئەمە تەنها بۆ خۆتان داناوە یاخو بۆ نمونە پرستان لە ڕووی زانیاری هەڵبژاردنی زانیاریەکانەوە پرستان بە کەسانی کەش کردووە کە بتوانن بڵێ ئەم زانیاری و ئەم زانیاری پێویستە کە لەناو ئەم پرۆشەرەدا بوونی هەبێت. ئەو ناوەندانەی کە بەڵێ. لەسەر پرسی ئۆتیزم کار دەکەن بەڵێ. و ئەو نیشانانەی کە سەرەتا دروست دەبن و دەستنیشان دەکرێن و کاری لەسەر بکرێ. هێڵە سوورەکانی چۆنە، هێڵە ئاساییەکانی چۆنە کە لە جیهان یانی دەستنیشان کراوە، ئاستی منداڵ لە تەمەنی یەک ڕۆژی تا هەشت مانگی دەبێ چی بکا، لە پاشان لە نۆ مانگی تا ئەوە دەبێ چی بکا، بە پێی ئەو ستانداردەی ئەوە دامەزراوە، ئەوە دانراوە. هەڵقوڵاوی هەموو جووڵە و بارودۆخەکانی ئۆتیزمە و هەموو ئەو نیشانانەشی کە منداڵێکی ئاسایی دەبێ بیکا، ئەو گڕوگاڵەی کە دەبێ بیکا، ئەو وشانەی کە دەبێ دەری ببڕێ، ئەو جوڵانەی کە دەبێ بیکا، ئەو بەریەککەوتنانەی چاوی کە دەبێ بیکا، هەمووی دەستنیشان کراوە بە پێی بە پێی تەمەنەکان، بە پێی قۆناغی تەمەنەکان و ڕۆژەکە مانگەکانی. زۆر زۆر باشە دەتوانین بیخوێنین مامۆستا؟ بەڵێ بەسەرچاو. فەرموون. ڕێکخراوی ئاوای ئۆتیزم، منداڵەکەت ئێمە دەڵێن منداڵەکەت سەروەتێکی نیشتیمانییە، تەنها منداڵی تۆ نییە. رێکخراوی ئاوای ئۆتیزم لە ژانەوە بۆ هیوا. من وەک باوکی کە منداڵێکی ئۆتیزمم و سەرۆکی رێکخراو، لە هەموو لێدانێکی دڵت تێدەگەم. ئەو نامیلکەیە تەنها رێنمایی نییە، بەڵکو پەیمانی ئێمەیە بۆ تەنها نەبوونی تۆ، دایک و باوکی بەڕێز. ئازیز مەترسن، ناسینەوەی پێشوەختە گەورەترین تیشکی هیوایە بۆ منداڵە ئۆتیزمەکەت. زۆر باشە کاک ئەگەر ئازیز. سەرەتا. زوو دەستنیشانکردن مەترسی نییە، بەڵکو یارمەتیدەرە بۆی. ئەوە پەیوەندی بە تێگەیشتن و ڕۆشنبیری خێزانەکە و باوکەکە و دایکەیە کە زوو زۆر نەک باشە. وەلای بنێ و پەراوێزی بخا بڵێ نەخێر منداڵەکەی من ئۆتیزم نیە. زۆر باشە. کاتێک کە دەردەکەوێ نیشانەکانی تێ دەردەکەوێ زوو پێ ڕادەگات لە دواتردا تووشی شۆک تووشی مەلەل نابێ. زۆر باشە دوای ئەوە هەنگاوەکان لەگەڵ کۆرپەکەم. هەنگاو بە هەنگاو لەگەڵ کۆرپەکەم. ڕێبەری دایکان بۆ گەشەی پێشوەختە. هەموو منداڵێک جیهانێکی تایبەتی بە خۆی هەیە، بەڵام هەندێک جار کلیلی چوونە ناوەی ئەو جیهانە پێویستی بە تێگەیشتنێکی جیاواز هەیە. دایکی ئازیز، باوکی بەڕێز، گەشەی منداڵەکەت گەشتێکی بێ هاوتایە، چاودێریکردنی وردی نیشانە سەرەتاییەکان لە ساڵانی یەکەمدا نیشانەی کەموکوڕی نییە، بەڵکو گەورەترین بەڵگەی خۆشەویستی و بەرپرسیارێتی و هۆشیاریی ئێوەیە و دەستنیشانکردنی زوو تەنها ناساندنی گرفتێک نییە، بەڵکو کردنەوەی دەرگایەکی نوێیە بۆ ئەوەی منداڵەکەت بە باشترین شێوە گەشە بکات و تواناکانی بپشکون. ئێمە لێرەین تا پێکەوە ڕێگاکە ڕوون بکەینەوە. هەر زۆر زۆر باشە ئەمەشیان دیسان هیوایەکە ڕێنمایەک لە ڕێگەی ئەوەی کە هیوایەک دیسان بەو دڵانە ببەخشە کە ماندوون هەست دەکەی بێزارن هەست دەکەی قەلەقن کە ئەمڕۆ نا ئەم منداڵە کاردانەوەی نەبوو بۆ ناوی خۆی بەیانی بەیانی دروست نەبوو هەفتەی داهاتوو هەفتەی داهاتوو تا تەماشا دەکەی منداڵەکە تەمەنێکی زێڕینی کە هەی بووە بۆی مامەڵەی دروستی لەگەڵ بکرێت بەرەو نەمان بەڵێ ڕۆیشتوە. بێگومان گۆڕینی تێنوار جیهانی من و تو ئێمە دەمانەوێ تێڕوانینی کۆمەڵگا بگۆڕین لە پێدانی زانیاریەکان بۆ خێزانەکان یانی ئەوەی زۆر گرینگە لەوانەیە ئەو زانیاریانە خەڵکێکی زۆر سوودی لێ بینێ کە لە دواتردا ئێمە لە ڕێی فەیسبوک و ئەو کەناڵانەی سۆشیال میدیای خۆمان پەیام بەردەوام بڵاو دەکەین و زانیاریش بڵاو دەکەین ئۆتیزم جیاوازیە نەک نەخۆشی یعنی ئێستا بەپێ هەموو ئەو پێوەرانە وەکو نەخۆشی مامەڵەی لەگەڵ ناکرێت، بەڵام هەندێک کێشەی هاوئاوەڵی هەیە ئەوان کێشەن، ئەگەرنا خودی ئۆتیزم ئەو وایەر کێشە یاخود ئەو شڵەژانە دەماریەی کە منداڵەکەی پێ گەشە کردووە نەخۆشی نییە، منداڵی ئۆتیزم بێ هەست نییە تەنها بە شێوازێکی جیاواز دەری دەبڕێت، شێوازی دەربڕینەکانی جیاوازە. زۆر باشە مامۆستا با پەڕەی دووەمیان بکەینە سوپرایزێک زانیاریەکان وردن حەز دەکەم بە قسەکردن تۆزێ لانێ ها ڕێنمایەکان درەنگن وا دەکەین کە بەڵێن بدەین مادەما نیاز وایانی بەڵێن دراوە کە ڕێژەیەکی زۆری لەبەردەست بێت. من وەکو ڕێکخراو نووسراوێکم بۆ چەند خێرخوازێک کردووە، بۆ چەند دەزگایەکی خێرخوازیش کردووە، بۆ فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکانیش کردووە، بۆ هەموو ئەو شوێنانەی کە چۆن دەتوانن هاوکارمان بن لە دابینکردنی ئەو پرۆشێرانە لەبەرئەوەی ئەرسێکی ئەمە باسی ئەرکی بەرپرسیارێتی و مرۆییمان کرد کە ئێمە کوردین و مسوڵمانین و لەو وڵاتەی دەژین هەموومان وەکو دەست و پەنجە وەکو یەکین کێ دەتوانێ هاوکارمان بکات لە دواتریش لێرە لەو بۆشاییەی شوێنێکمان داناوە سپۆنسەر هەر کەسێک دێ هاوکاریمان بکە بەشداریمان لەگەڵ بکە ئێمە وەکو سپۆنسەر ناوی ئاماژە پێ دەکەین کۆمپانیایە شەخسە هەر هەر دەزگایەک هەر ئەوەیەکە بۆ چونکە ئەوەی کە زۆر زۆر گرینگە ئێمە دەمانەوێ و مەبەستمانە زانیارییەکان بگا خەڵک هۆشیار بێتەوە هۆشیاری گەورەترین سەرەتایە بۆ گۆڕانکاری هەموو ئەو بارودۆخەی کە هەیە. زۆر باشە سپۆنسەرێکە کە دەتانێت بۆ نمونە کەسایەتی بن یاخۆ بۆ نمونە ڕێکخراوە خێرخوازیەکان بن یان هەر جۆرێک بێت کە بیەوێت سپۆنسەری بکات سپۆنسەری بەس تەنها بۆی کە ئەم. چەند ڕێژەیەکی ئەم پڕوشەڕی بدرێتێ کە کۆپی بکات و ئینجا ئێوە بۆ خۆتان بە پێی پلان دابەشی دەکەن بەڵێ بەو شێوازە. بەڵێ ئەوە ئێمە گرینگ نییە کەسە کۆمپانیایە دەزگای خێرخوازیە ڕێکخراوی خێرخوازیە ئەو ڕێژەی کە ئێمە داوای دەکەین ئاماژەشمان بۆ جێهێشتووە دەتوانی لەوێ ئاماژە بە ناوی خۆی بکە بە لۆگۆی خۆی بکە و ڕێژەشی کە دیاریمان کردو ئێمە جارێ لە قۆناغی یەکەم دەمانەوێت 100 هەزار دانە دابین بکەین و بڵاوی بکەینەوە لە هەموو کوردستان بەبێ جیاوازی لە لە زاخۆوە هەتا خانەقین هیچ دایکێک و هیچ خێزانێک لێی بێ بەش نەبێ هەر چێیەک دەیکا هەر کەسێک هەر دەزگایەک بۆ ئێمە کێشە نیە شوێنەکەشمان بۆ بەجێهێشتووە ئەوجا گەر بیوێ ئەو هاوکاریە بکە چونکە ئەوە پڕۆژەیەکی نیشتیمانی زۆر زۆر گەورەیە زۆر یانی دەستی دەبێت لە داهاتووی باشبوونی منداڵەکان و تێکنەچوونی کۆمەڵێک خێزان، ئێمە کە بەرچاوڕوونیمان هەیە زۆر خێزان بەهۆی ئەو بارودۆخەی کە منداڵی ئۆتیزمیان هەیە یەک و دووان و سیان ناتوانن مامەڵەیەکی زانستی یاخود تێبگەن زۆر جار خێزان هەڵوەشاوەتەوە. کەسێک کە دێ بەشداری لەو پڕۆژە جوانە دەکا دەبێتە هۆکار لەوەی خێزانەکان وەکو یەک بە شێوازێکی گەرموگوڕ لەگەڵ یەک بن و منداڵێک داهاتووەکەی نەسووتێ و نەفەوتێ منداڵێکی ژیر و هۆشیاری لێ دەربچێ. ئاواتەخوازین. ان شاء اللە. دابەشکردنەکەشی لە ڕێگەی بۆ نمونە فەرمانگە تەندروستەکانەوە دەبێت ینی بۆی ینی دەبێت ببێتە مەرج کە هەر هەموو دایکێک ئەمی بەدەست بات. ئێمە دەمانەوێ لە هەموو دەزگا ڕاگەیاندنەکان، لە هەموو سۆشیال میدیایەکان، لە هەموو ئەو شوێنانەی هەر کەسێک خۆی بە بەرپرسیار دەزانێ، ئێمە ئامادەین لۆگۆی خۆشمان لاببەین، بەس ئەوە بگا بە دەستی دایکان یانی ئامانجەکەیمە هۆشیاریە ئامانجەکەیمە ئامانجێکی مرۆییە نیشتیمانیە نەتەوەییە کێ دەیکا دەزگاکانی ڕاگەیاندن سۆشیال میدیا و پڕۆژەی دابەشکردنیشی ئەوەی کە دەتوانین ئەو سمینارانە لە داهاتوودا کە پێشکەش دەکەین لە ڕێی سمینارەکانەوە لە ڕێی بەڕێزان کە لەگەڵ بەرپرسی نەخۆشخانەی لەدایکبوونیش ئەویش ویستێکی زۆر باشی هەیە و حەزێکی زۆر باشی هەیە بۆ ئەو پڕۆژەی ئێمە، هاوکاریشمانە. ئەمە لەوێوە دەست پێ دەکەین، لە نەخۆشخانە ئەهلییەکان، تایبەتەکان، لە بنکەکان، بەڵام ئێمە تاکو ڕێژەیەکی باشمان دەست نەکەوێ ڕاگەیاندنی پڕۆژەکە لەوانەیە تووشی یەئس و تووشی مرداربوونەوە بێ، بە جوانی نەگا. ئینشاڵڵا دەگات پەیامەکە بەڕاستی و دروستی. چ شتێک کە ماوە ئاماژە پێ بکەین یاخود بۆ نموونە ڕێگا دیارە داهاتوو دیارە کە پلانتان دانابێ بۆ وەی کە جگە لەم پڕوشەرە ئیشکردن لەسەری کۆمەڵێک پلانی کە تا هەبێ بۆ داهاتوو شتی تر بکەن؟ بەڵێ یەک شتی زۆر گرینگ ئێستا خەریکی دانانی کتابێکین یانی نامیلکەیەک کتابێک بەپێی ئەو ستانداردە زانستی و تەندروستیانەی کە لە جیهان هەیە و کاری پێ دەکرێ ئەو هۆکارانەی کە لەسەر خودی منداڵی ئۆتیزم کاردانەوەی هەیە هۆکارەکان دەستنیشان دەکرێ و ئەو ڕەفتارانە سەرچاوەی ڕەفتارەکان ئەو هۆکارانە ببڕین و لە داهاتوودا بە پرسکردن بە کۆمەڵێک پزیشکی پسپۆڕ لە هەموو بابەتەکان، پزیشکی پسپۆڕی نیۆرۆلۆجی، هەرس و جگەر، پسپۆڕی هەناوی، پسپۆڕی قوڕگ و لوت و جێ، چونکە زۆربەیان کێشە لە جێی ناوەڕاستیشیان هەیە منداڵی ئۆتیزم، کێشەی گەیاندنی پەیامەکان لە جەستەیان بۆ سەرەوەیان هەیە، دەبێ یانی پڕۆژەکەمان لە دووتوێی کتابێک یاخود نامیلکەیەک ئامادە دەکەین زۆر زانستی بێ و و چۆن دەڵێی ڕەسیدێکی تەواوی هەبێ، بڕوایەکی زانستی هەبێ، هەموو ئەو پزیشکانەی پسپۆڕی و وەکو گوتم ئەو پزیشکانەی کە کار لەسەر سیستەمی هۆرمۆنیش دەکەن هەموو ئەوانە وتەیان هەبێ و ڕێنماییان هەبێ و ڕەزامەندیان هەبێ ئەو کاتە بتوانین لە داهاتوودا هەر منداڵێک یا هەر خێزانێک کە منداڵێکی ئۆتیزمی هەیە لە ڕێ ئەو نامیلکەیە و ئەو ڕێبەرە یارمەتی منداڵەکەی خۆی لە ماڵی خۆی بدا هەموو ئەو کێشە و گرفتانەی بۆ چارەسەر کا، ئەوەشی کە دەیمێنێ لە ئاستی ئەودا نیە لە ڕێی سەنتەرەکان و ناوەندەکانی ڕاهێنانەوە هاوکاری وەربگرێ ئەوان بۆی چارەسەر. هەر زۆر باشە هیچ شتێک کە ماوە مامۆستا ئاماژەی پێ بکەی؟ سوپاسی ئێوە ماندووبوون بۆ ئێوە. دەستان خۆش بێت. شتێکی دیکە زۆر گرنگ کە من گلەییەکە هەمە لە هەموو دەزگایەکی ڕاگەیاندن بێ جیاوازی یەنی دیقەتم دا ماوەیەک لەمەوبەر مەیموونێک لە یابان بووکەڵەیەکی پەڕۆیی پێ بوو. دەزگاکانی ڕاگەیاندن مێشکی ئێمەیان کون کرد. مەیموونەکە نانی خوارد، مەیموونەکە مۆزی خوارد، مەیموونەکە لە خەو هەستا، مەیموونەکە لە خەو ڕۆی. زیاتر لە مانگێک مێشکی ئەو خەڵکە هەموو دەزگاکەیان ڕاگەیاند بێ جیاوازی. بەڵام ئایا پرسی ئۆتیزم کە مرۆڤە. منداڵێکی ئۆتیزم کە مرۆڤە، خێزانەکەی گیرۆدەی کۆمەڵێک نەهامەتی و ناسۆر و خەم و ژانە، ئەوە نایەنێ لە هەموو سەردێڕی ڕاپۆرتەکان، لە هەموو بەرنامەکانی ڕۆژ لە 24 سەعات دە دەقە بۆ ڕۆشنکردنەوەی مێشکی ئەو خەڵکە و هۆشیارکردنەوەی ئەو خەڵکە دەزگاکان بەشێک بۆ ئەو پرسی ئۆتیزم دابنێن کە لە کاتێکدا پرسی ئۆتیزم دۆناڵد ترامپ هەموومان دەیناسین سیستەمی خودموختاری لە جیهان بەڕێ دەکا کاریگەری و هەژمونی هەیە لەسەر پرسی کۆمەڵایەتی سیاسی ئابووری نێودەوڵەتی لە هەموو ئەو وڵاتانەی جیهان کەچی دۆسیەکی تایبەت بە ئۆتیزم لەسەر مێزەکەی ئەوە ئەو دێ باسی ئۆتیزم دەکا کەچی خەڵکێکی بەرپرس گەورە کە لە دەتوانن بە بڕیارێک گۆڕانکاری دروست بکەن بە دوور و نزیک بە کەم و بە زۆر باسی ئۆتیزم ناکەن دەزگاکانی ڕاگەیاندن هێندەی خەریکی بەکارهێنانی کۆمەڵێک بەدەستهینانی view کۆمەڵێک شتی تافه و خەڵکی ئەوەن بەداخەوە پرس لەسەر ئۆتیزم ناکە کە لە داهاتوودا سەرۆکی دەزگاکە بۆی هەیە منداڵێکی ئۆتیزمی لە خانەوادەکەی دروست بێ لە خوشکی لە برای لە خۆی لەوی بۆچی یعنی ئەوە با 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 هۆشداریەک بێ با داواکاریەک بێ و لە هەمان کاتدا گلەیەکیش بێ کە دەتوانن کاریگەریی زۆر زۆر باش پڕۆشەری ئێمەش نا هەر یەکێکی دیکەی جیهانی با ڕۆژانە وەکوو لۆگۆیەک لە لە خواری شاشەکانتان هەبێ یان لە خۆ ناوەڕاستی هەواڵەکانتان با خەڵک هۆشیار بێتەوە خەڵک لەو دەردە کوشندەیە ئابووری و کۆمەڵایەتی و نەزانیە نەجاتی بێ کە گیرۆدە بووە بە دەستی ئۆتیزمی. جا مامۆستا بە جدی من وەکو خۆم بە دەیان جار ڕامگەیاندووە ئەو خەمساردی ئێستا هەیە لە لایەن حکومەتەوە بەردەوام بێ بەردەوامیش ڕێژەی ئۆتیزم لە بەرزبوونەوەدا کارەسات ڕوودەدا. یانی کارەساتەکە مەبەستم لەوەیە یانی تۆ نەتوانی هۆشیاریەک بەدەست بێنی کەمە ئەرکی دیسان حکومەتە بتوانێ ینی بیکاتە مەرج بەسەر کەناڵەکانی ڕاگەیاندن نەک هەر تەنها بەرنامی پەروەردەی تایبەت لەناو شاشەیەکیدا هەبێ با تەواوی کەناڵەکان مەرج بێ لەسەریان کە بەرنامەیەکی تایبەت هەبێ سەبارەت بە هۆشیارکردنەوەی خەڵکی نەک تەنها بۆ حاڵەتی ئۆتیزم بە تەواوی کەسانی تایبەت. بەڵێ. جگە لەوە ئەم بەرپرسیارێتی کە حکوومەت داوێتێ دەست بۆ نمونە یەکێکی وەکو ئێمە تۆی وەکو خەمخۆر هەم باوکی هەم لە ئازارەکانیان تێدەگەی هەست دەکەی کە ئەو ناڕەحەتیەی کە تۆ چەشتوتە لە سەرەتادا ئێستا خێزانانێکی زۆر لەو ناڕەحەتیەیدانە ئێمە بە بەرپرسیارتیدا دەزانین ئەوانیش وەکو کەسانی باڵادەست کەسانی ناو حکوومەت بە بەرپرسیارتیان زانی باسە بارودۆخەکەش جۆرێشکە دەبوو لێرە گەورەترین کێشەیە کە منداڵی ئۆتیزم هەیانە تۆ ژینگە سازیت کردووە بۆ کاکە بارز بەڵام دەزانی لەم هەرێمەدا منداڵ تەنها لە تەمەنی دوانزە ساڵی بۆ سەنتەرە حکومیان وەردەگری دوای ئەوە دەنێردرێتە ماڵەوەی لەو کاتەدا ئیدارەدانی قورسە منداڵ دەبێت لە هەتاوی جیهاندا سەنتەری پیشەیی هەیە ماڵی 24 کاتژمێری هەیە بۆوانەی کە بەخێوکاریان نییە یاخود بۆ نمونە حاڵەتێکی نەخوازراو لەنێو خێزانەکاندا ڕوودەدا یانی ئەم شتانە وەک پێم گوتی بەرپرسیارێتیە من بۆ نمونە جەنگێکم دروست کردووە بۆ هۆشیاری کردنەوە تۆ ئەوە هاتیە ناو درێژە پێدەری ئەم قیتارە خێزانی کە هات کرد بەڵام چەندان کەس هەیە کە دەستیان زۆر لە ئێمە باشتر دەڕۆ بەڵام خۆیان لێ لە بردوانی لاڕێیەکیان هەڵبژارد و هەست دەکەن کە هەر هیچ شتێک نییە ئۆتیزم هەر بوونی نییە هیچ هۆشیاریەکیان نییە. بەڵێ ئەنجا ئەوە شتێکی دیکەم بیر کەوتەوە با ئەوەشت بۆ ئیزافە کەم بۆ لایەنی پەیوەندیدار ئەوەی کە ئێمە لەو دە ساڵە ئەو ڕێژەی منداڵ بوونەمان وەرگرتووە و ئەوەی پێشبینی دەکەین ئەگەر ئەو ئاستە بەو مەسارە بڕوا بۆ دە ساڵی داهاتوو کە ئێمە خاوەنی 6758 قوتابخانەین لە هەر قوتابخانەیەک سێ بۆ پێنج منداڵی ئۆتیزمی تێدا دەبێ. ئایا سیستەمی تەندروستی ئێمە بەرگەی 100,000 منداڵی ئۆتیزم دەگرێ؟ بەرگەی 100,000 خێزانی منداڵی ئۆتیزم دەگرێ؟ نەخێر. بۆیە زۆر گرینگە لایەنی پەیوەندیدار، مەسەلەن من وەکو ڕێکخراوێک، جەنابت وەکو پێشکەشکارێک یاخود ڕاگەیەندکارێک کە دێی لەو خەمەدای، زۆر گرینگە لایەنی پەیوەندیدار بە گوێیەکی وردەکارییەوە سەیر بکە ئەوەی کە من دەیڵێم ئامانجم نییە هیچ کەسێک بشکێنمەوە، ئامانجم هەیە لە ڕێگای ئەو پەیامانەوە هۆشداری بدەمە لایەنێک، من وڵاتی خۆم خۆش دەوێت، کوردستانی خۆم خۆش دەوێت و سیستەمی پەروەردەیی خۆشم خۆش دەوێت، سیستەمی تەندروستیشم خۆش دەوێت. بۆ لە داهاتوودا بەهۆی ئەوەی کە ئێمە ئاگامان لەو بارودۆخە نییە، لە داهاتوودا من نەتوانم دایکم یان باوکم یان کەسوکارەکەم ببمە ناوەندێکی پزیشکی چارەسەر بکرێت لەبەرئەوەی بە هۆکاری ئۆتیزم تووشی کەوتن بووە یاخود منداڵەکەم دەچێتە قوتابخانەیەک لە سێ بۆ پێنج منداڵی ئۆتیزمی پێ تێدایە لە داهاتوودا ژاوەژاوێک دروست دەبێ نەک هەر ئەو منداڵانە. ژینگەی قوتابخانەکە بە تەواوی تێکچوو، دەرس و دیراسە و زانست ڕوو لە خواربوون دەبێت، منداڵەکە تۆزێک فێری خوێندەواریی زۆر خراپ دەبێت، ئەوە هەمووی کاریگەری لەسەر داهاتووی ئەو وڵاتە هەیە، لەسەر نەوەی ئەو وڵاتە هەیە، لەسەر ئابووری و تەندروستی و ئاستی نەتەوەی ئەو وڵاتە هەیە. دەستان خۆش بێت. زۆر سپاس. سپاس بۆ دڵسۆزیتان. زۆر سپاس. ئاواتە خوازین ئەوەی کە ئەو ڕێگای من گوتمە بەر تۆ بە هەمان شێوە یەکێک کە یەکێکی وا دڵسۆزیەکەمان ان شاء اللە. ببێت یانی ڕەگێک دابکوتێ و وردە وردە هەم خێزانەکان هەم منداڵە ئۆتیزمەکان لە سایەدا بحەسێنەوە. ئەوەی دەڵێ لە دڵ دەردەچێ دڵ دەیبیستێ ئیشەڵا ئەمە لە دڵ ئەو شتانەمان پێشکەش کردووە ئامانجمان تەشهیر یاخود بە بەرچاونەگرتنی ماندووبوونی هیچ کەسێک نییە هەمویان بەڕێزن هەمویان ئینسانی باشن ڕاهێنەرەکان ناوەندەکان پسپۆڕەکان بەڵام ئێمە لە خەمی ئەوەداین کە منداڵەکەی من لە ڕابردوودا و کۆمەڵێک منداڵی دیکە بە هەندێک هۆکار گەیشتنە ئەو ئاستەی ئێستاکە. مامۆستا گیان دەستان خۆش بێت سپاس بۆ دڵسۆزیتان هەردەم هەبن ان شاء اللە ئاواتەخوازین لەگەڵ ئەم ڕێکخراوە کۆمەڵێک ڕێکخراوی تر کۆمەڵێک شوێنی تری دڵسۆز بە مانای کەلیمە یانی بتوانن ڕێگایەک و ڕێچکەیەک و دارێکی بەردار لەم کۆمەڵگادا دروستکەن کە هۆشیارێکی باشی پێوە بێت ڕێکخراوی ئاوا بۆ ئۆتیزم ڕوونمان کردەوە کە ئامانجیان چییە و پلانیان چییە ئینشاءاللە لە داهاتوودا ئیشەکانیان دەبینین شان بە شانی بەرنامەی پەروەردەی تایبەت شان بە شانی کەسانی دڵسۆزی ناو ئەو بوارە ڕێگایەکی کراوە هیوایەک بۆ خێزانەکان دروست دەکەین سپاس بۆ ئەوەی کە تا ئێستا لەگەڵمانا بوون سپاس بۆ کاک ئازاد سپاس بۆ خێزانەکەی سپاس بۆ هاوکارانم تا بەرنمەیەکی تر لەگەڵتان دادەم لە شوێنێکی تر شاد و بەختەوەر و ئاسوودە بن خواتان لەگەڵ.